بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم لە خزمەت زنجیرە باسی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبەین. دیارە گەیشتینە باسی سەیدونا عومەری کوڕی عەبدولعەزیز کە یەکێکە لە خەلیفەکانی ئومەوی و بە پێنجەمین خەلیفە یان شەشەمین خەلیفە لە خولەفای ڕاشیدین کە لەسەر مینهاجی نبووەت ڕۆشتوون ئەژمار ئەکرێ و حیساب ئەکرێ. فیرقەیەک هەیە فیرقەیەک هەیە لە ناو مێژووی ئیسلامیە ئەم فیرقەیە بە درێژایی مێژووی ئوممەتی ئیسلامی لە ساڵی 37 ی هیجریەوە یان لە زەمەنی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم کە سەرەتاکەی سەری هەڵداوە زۆر عەزێت و ئازاری موسڵمانانیان داوە کە ئەویش فیرقەی خەواریجە. ئێمە تەبعەن خەواریج لە 37 ی کۆچیە لە دوای جەنگی سەفین کێشەیەکیان لەگەڵ ئیمامی عەلییا بۆ دروست بوو و دەستیان کرد بە دانانی ئەفکارەکانی خۆیان و جیابوونەوە و حتا هێرشکردنە سەر شەهیدکردنی ئیمامی عەلی و محاولە بۆ شەهیدکردنی ئیمامی حەسەن و بۆ شەهیدکردنی ئیمامی معاویە وەلحاڵ یەکێکە لەو فیرقە زۆر توندانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ناوی لێناون بە کلاب اهل النار سەگەکانی ناو ئاگر لە کاتێکا ئەوانە خۆ زۆر دینداریان ئەکرد، زۆر خواناسیان ئەکرد، زۆر تاعەتیان ئەکرد، نێوچەوانیان بە تاعەتەوە ئەڕۆشت، حەتا لە زەمەنی ئیبن عەباسا ئەفەرمێ لهم دوی کە دوی النحل، ئەگەر بەلای مەقەڕەکانیانا بڕۆشتیتایە لە خوێندنی قورئانی زۆرا گرمەیان ئەهات، نرکەیان ئەهات، چۆن هەنگ نرکەی ئەوە نرکەیان ئەهات، دەنگیان لێ ئەهات. بزانین عومەری کوڕی عەبدولعەزیز چۆن لەگەڵ ئەم فیرقە مامەڵەی کردووە. تەبعەن ئەم فیرقەیە کۆمەڵێ خاڵیان هەیە کە لەسەر ئەم خاڵانە هەموویان متفقن ئیلا فیڕەقی زۆر بچووکیان نەبێت کە متفق نین وەکو نەجدیەکان و هەندێکی کەمیان هەمویان متفقن لەسەرەوەی کە ئیمامی عەلی کافرە، ئیمامی عوثمان کافرە، ئەبو موسای ئەشعەری کافرە، عەمری کوڕی عاص کافرە، یعنی هەندێک مەجموعەیەک لە ئەصحاب بە کافر ئەزانن. هەموویان متفقن لەسەر ئەوەی کە هەر ئیمامێ زاڵم بێ ئەبێ بەرامبەری بوەستیتەوە و جەنگی لەگەڵا بکەی. هەر کەسێ یەک گوناهی کەبیرە بکا لە عومریا تەکفیریان کردوە بە کافریان زانی. ئەم فیرقەیە بە درێژایی لە دوای ئیمامی عەلی بە درێژایی مێژووی ئومەویەکان هەمیشە لە جەنگا بوون. لەگەڵ دەوڵەتی موسڵمانە دائیمە لە جەنگا بوون، دائیمە لە کێشەیا بوون. کێشەکانیش زۆر گەورە بوون، زۆر ئاڵۆز بوون. بۆیە ئەم حاڵەتە عەقڵێکی زۆر گەورەی ئەوێ بۆ ئەوەی چارەسەری کا. تەبعەن لە هەموو زەمەنێکا کۆمەڵێ ڕەخنەی لاوەکیان هەبووە دواتر عەرزتان ئەکەم. لە زەمەنی ئیمامی عومەریشا بە هەمان چەشن. زەمەنی ئیمامی عومەر، عومەری کوڕی عەبدولعەزیز هات سیاسەتێکی زۆر نەرم لەگەڵ ئەمانە بەکاری هێنا. بە هەدەفێکی زۆر دوورەوە مامەڵەی لەگەڵ ئەمانە ئەکرد. حیوارێکی زۆر هادیئی لەگەڵا بەرپا کردن. نامەیەکی نووسی بۆ یەحیای غەسانی، یەکێک لە بەرپرسەکان و دەسەڵاتدارەکانی زەمەنی خۆی و بەردەستەکانی ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز، فەرمووی، إن كان من رأی القوم أن يسيحوا في الأرض من غير فساد على الأمة ولا على أحد من أهل الذمة، فەرمووی، وليذهبوا حيث يشاءوا حيث شاءوا، فەرمووی، ئەگەر هاتوو ئەمانە تەنها بابەتەکەیان ڕەئی بوو، جەنگیان نەئەکرد لەگەڵ جیهانی ئیسلامی، هەر ڕەئیان ئاوا بوو، مەسەلەن ئەیان و فڵان کەس کافرە ئەوە ئاوها، لێیان گەڕێ چی ئەکەن با بیکەن، با بخۆیان لەسەر زەویا بگەڕێن، مادام عامەتی موسڵمانان عەزیەت نەدەن، فەساد لەسەر زەوی بڵاو نەکەنەوە، تەجاوەز نەکەن لە حقوقی ئەهلی ذیممەیە، مادام ئەمان نەکەن بۆ کوێ ئەڕۆن با بڕۆن، خۆیان ئازادن لە دەوڵەتی ئیسلامی چۆن یەن ئەڕۆن. تەبەن یەکێک لە ئوسولەکانی بنیاتی دەوڵەتی موسڵمانان ئازادی فیکرە، بۆیە ئەو هەموو گروپ و ئەو هەموو شتانە لە مێژووی ئیسلامیا دروست بووە هۆکاری ئەوەیە ئازادیەکی تەواوی فیکری هەیە. بۆیە ئیمامی عومەر یەکێک لەو شتانەی کە زۆر تەرکیزی خستە سەر تەواوی ئازادی فیکری دانێ. فەرمووی چی ئەکەن با بیکەن، چۆن بیر ئەکەنەوە با بیکەن، مادام قیتال و جەنگ لەگەڵ موسڵمانان نەکەن. بۆیە زۆرینەی فیڕەقەکان لە فیڕەقی خەوارج بڵاو بوونەوە بەسەر زەویا لە عالەمی ئیسلامیە و دەستیان نەئەبرد بۆ مەسائیلی جەنگ و ئەوانە لەگەڵ موسڵمانان. لە دواترا هەندێک لەو فیکرانە تەبعەن دەستیان برد بۆ چی؟ بۆ جەنگ کردن لەگەڵ لەگەڵ ئیماندارانە. فەرمووی وان کان رأیهم القتال ئەگەر هاتوو ڕەئیان ئاوا بوو پێیان وابوو کە ئەبێت جەنگ کەن لەگەڵ ئێمە یا لەگەڵ ئوممەتی ئیسلامیە یا عەزیەتی خەڵک بدەن فەساد لەسەر زەویا بڵاو کەنەوە. تەبعەن تاکە فیکرێک لە جیهانی ئیسلامیە کە لەسەر ئوسولی گەورە نەوەستابێ لەسەر شتانی لاوەکی وەستاوێ فیکری خەواریجە. بۆیە فەرمووی فەرمووی وەڵاهی ئەگەر مناڵەکانی خۆم لە عامەی موسڵمانان و جەماعەتی موسڵمانان دەربچن لە ئەرقت دماءهم التمس بذلک وجه اللە والدار الاخرە وەڵاهی ئەیان کوژم و بەوەش ئەجرێکی زۆر گەورە لای خوا وەرەگرم و مەبەستم تەنها ڕەزامەندی خوایە و ئاخیرەت. ئینجا ئەو ئایەتە موبارەکەی خوێندەوە، تلک الدار الآخرە نجعلها للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا والعاقبە للمتقین. واتە ئیمامی عومەر، عومەری کوڕی عەبدولعەزیز، لەگەڵ ئەوە بەرنامەی حیواری کردەوە لەگەڵ خەواریجە زۆر شەدید، ئەگەر دەستیان بردایە بۆ جەنگ لەگەڵ موسڵمانان زۆر خراپ لێی ئەدان. بۆیە یەک دنیا موناظەرات هەیە لە بەینی ئیمامی عومەر لەگەڵ خەواریجە. تەبعەن خەواریج کەم بووە یەک دانەیان موناقەشە بکەن لەگەڵ لەگەڵ عومەری کوڕی عەبدولعەزیزا دائیمە دوو دوو موناقەشەیان کرد. هەموو کە ئیخوێنیتەوە سەیرە یانی هەموو جارێ دوو کەس چوون کە قسەیان لەگەڵا کرد ئیمامی عومەریش بە وردی مامەڵەی لەگەڵا کرد جوابی داونەتەوە. ئەو قسانەی زۆرینەی ئەو قسانە کە کردویان ئەمانە مەسەلەن کیف اصبحت خلیفە للمسلمین چۆن بوویتە خەلیفەی ئیمانداران؟ فەرموویەتی یەکێک لە عەبدەکان بەبێ ویست و ئیرادەی خۆم وەسیەتی کردووە دوای ئەوە ببمە خەلیفە. وتی ئەی چۆن مشۆرەتی ئیمە دا؟ فەرموویەتی عامەی موسڵمانانیش دوای ئەوە کەس پێی ناڕازی نەبووە ئیلا ئێوە نەبێ. هەموو جیهانی ئیسلامی پێی ڕازی بووە. هەموو وجەهای عالەمی ئیسلامی پێی ڕازی بووە. ئینجا هاتوون مەسەلەن یەکەمین موناظەرە کە لەگەڵیانا ئەکا وردە وردە ئەڵێ ئەڵێ چ ڕەخنەیەکتان لە من هەیە با چارەسەری کەم، چ خەڵەیەک لە منا هەیە شتێک عەدالەتی تیا نەبێ ئەوانە بۆم باس کەن. هیچیان دەست ناکەوێ لە ئەخیرا ئەڵێن چی؟ ئەڵێن تۆ ئەبێ لەعنەت کەی لە قەومەکەی خۆت، لەعنەت کەی لە ئومەویەکان ئینجا لێت ڕازی ئەبین. تەبعەن ئیمامی عومەر سبحان اللە نەفەسێکی زۆر درێژی هەبوو. ئەفەرمێ پێی وتن باشە ئیمامی ئەوبەکر کاتێ کە پەلاماری ئەهلی ڕیددەی دا و مەشهورە لە سیرەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم هەڵگەڕانەوە لە دین و ئیمامی ئیمامی ئەوبەکر هێرشی کردە سەریان لە دوای ئەمە هات ماڵ و مناڵەکان و هەرچی شتە دەستگیری کرد دەستی کرد بەسەرا دوای ئیمامی عومەر هەمووی گەڕانەوە شوێنی خۆیان. ئایا لە شوێکا بینیوتانە ئیمامی عومەر لەعنەتێکی کردبێت لە ئیمامی ئەوبەکر؟ تەبعەن ئەوان ئیتیفاقیان بەس لەسەر ئیمامی ئەوبەکر و عومەر هەیە. وتیان نەخێر. وتی باشە ئەهلی عێراق، ئەهلی کوفە لەگەڵ ئەهلی بەسڕە جارێ خەوارج بوون جارێ دژی خەوارج بوون. هیچ جارێ بینیوتانە ئەهلی بەسڕە لەعنەت لە ئەهلی کوفە کە ئەهلی کوفە لەعنەت لە ئەهلی بەسڕە کە؟ وتیان نەوەڵا نەمان بینیوە. ئەی باشە بۆچی من ئیلزام ئەکەن بەوەی لەعنەت کەم لە قەومەکەم؟ ئەوانە قەومێکن چیان کردبێ ڕۆشتوون، چی ئەکەن لەمەودوا عەید بە من نیە، من زەمەنی من حیسابە. پرسیار لە زەمەنی خۆم بکەن. خۆیان ئەدزیەوە لەم پرسیارە. فەرمووی باش قەیناکە واز لەوەش بێنن ئایا هەر کەسێ گوناهبار بێ واجبە لەعنەتی بکەی؟ وتیان بەڵێ هەرەبێ لەعنەتی کەی. وتی دە ئێوە لە کەیەوە بە دانێکیانی وت تۆ چەنێکە لەعنەتی فیرعەون ئەکەی ڕۆژانە ئەیکەی؟ وتی ناوەڵا. مانگانە ئەیکەی؟ ناوەڵا. ساڵانە ئەیکەی؟ وتی وەڵا بیرم نایە لەعنەتم کردبێ لە ژیانم لە فیرعەون. باشە لەعنەت لە فیرعەون ناکەی بۆ من ئیلزامەکەی بەوەی لەعنەت لە ئومەویەکان کەم؟ ئیمامی عومەر نەفەسێکی زۆر گەورەی هەیە لەگەڵیانا بۆیە حەتا کە یەن مامەڵەی لەگەڵا ئەکەن بۆ نموونە کە یەن بۆ لای ناڵێن ئەی خەلیفەی ئیمانداران یا ئەمیری ئیماندارە ئەمانەی پێ ناڵێن یانی حەتا یەکێ لە جارەکان کە دوو کەس دێن پێی ئەڵێن السلام علیک یا انسان ئەوە مامەڵە لەگەڵ عومەری کوڕی عەبدولعەزیز ئەکەن ئەویش ئەڵێ وعلیکم السلام یا انسانان ئەی دوو ئینسانەکە علیکم السلام چۆن چیان لەگەڵا بکە کاڵفامی خەواریج لە ئاستێکی زۆر گەورەیە، حیلم و حەوسەڵەی ئیمامی عومەریش لە ئاستێکی زۆر گەورەیە. دێن ئامۆژگاری ئیمامی عومەر ئەکەن، ئەڵێن ئێمە هاتووین بۆی پەیامی گەورەی خۆمان بگەیەنین بە تۆ، چونکە ئیمامی عومەر نامەی بۆ ناردن، وتی چیتان هەیە بەرامبەر وەرن پێم بڵێن بۆی عیلاجی کەین. ئەو ئیختیلاف فیتنە نەمێنێ ئێوەش بەیعەت بدەن وەکو عامەتی موسڵمانان کێشەو گرفتمان بۆ دروست نەبێ. وتیان ئەبێ ماڵ هەر هەمووی لەلای تەنها دەوڵەمەند نەبێ ئەبێ تەوزیع کرێ. ئێ وتی باشە بەسەرچاو. خوا فەرموویەتی، کەی لا تکون دولە بین الاغنیاء، تەوزیعی ئەکەین. وتیان ئەبێ ماڵی خوا تەوزیع کرێ بەسەر ئەهلی خوایە. ئێ وتی هەر وامان کردووە قورئان ئاوای تەوزیع کردووە تەفسیلەکەشی تەوزیع کردووە. وتیان ئەبێ نوێژ لە وەختی خۆیا بکرێ. وتی هەر وامان کردووە خوێ نوێژ لە کاتی خۆیا ئەکرێ. وتیان ئەبێ سەف ڕێک بێ دائیمە نابێ شپرز بێ و یانی دایمە بە شتی بچووکەوە ئەنیشتنەوە. دایمە ئەو فیکرە خەواریجیە بە شتی زۆر لاوەکی بچووکەوە ئەنیشێتەوە. ئێ وتی ئەوە تەواوی سوننەی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم. وتیان ئەوە ئێمە هاتووین بۆ لای تۆ. وتی بە مەیلی خۆتان قسە مەبکەن لە هیچ کەس مەترسن. وتیان ئەبێ حەق لە ناو خەڵکا بڵاو کەیتەوە. فەرمووی خوا بەمە ئەمری پێ کردووم. وتیان لا حکم الا للە، نابێ هیچ حوکمێ لەسەر زەوی ئیلا حوکمی خوا نەبێ. فەرمووی تەواوە ئەو قسەیە ئەگەر مورادتان پێی خراپ نەبێ ئەو قسەیە قسەیەکی تەواوە، لا حکم الا للە. وتیان ئەبێ ئەو کەسانەی کە ئەمینن لە خۆتیان نزیک کەیتەوە. وتی نەک لە خۆم نزیک کردوونەتە ئەعوان و پشتی خۆم. وتیان ئەبێ زۆر ئاگاو لە خیانەت بێ. وتی ئەو کەسەی کە خیانەت کات مەحزورە لە من دوور کراوەتەوە، ساریقە. وتیان دەی ئەگەر ڕاستەکەیت و ئەهلی قورئانی بە قورئان ئامۆژگاریمان کە. فەرمووی واتقوا یوما ترجعون فیه الی اللە. یەک ئایەت. لەو ڕۆژە بترسن کە ئەگەڕێنەوە حزوری خوا جل جلالە. دوایی دوای ئەم هەموو مناقەشاتە تەسەور کە دوای ئەم دوو کەسە چی ئەڵێن ئەڵێن باشە ئەمرکە بە وڵاخی بەرید ئێمە بچینەوە بۆ عێراق بۆ وڵاتی خۆمان ئەفەرمێ بە هیچ شێوازێک وڵاتی ئەو وڵاخانەی بەرید کە دێن و ئەڕۆن نابێ ئێوە سەرکەون چونکە هی عامەتی موسوڵمانانە. وتیان باشە ئاخر ئێمە پارەمان پێ نیە. وتی کەوابوو ئێوە ابن السبیلن پێیان ئەڵێم بتانگەیەنەوە شوێنی خۆتان لەسەر حیسابی خۆتان لەوێ پارەکەتان لێ ئەسەنن. ئیمامی عومەر دوایی فەرمووی فەرمووی ئێوە تەنها تالیبی ماڵن، تالیبی سوڵتانن، دەسەڵاتن، ئەگەر نا ئەمانەی کە ئێڵن شتێک نییە کە من نەمکردبێ، شتێ بڵێن کە من نەمکردبێ تا کردبێتم. هەوڵێکی زۆر گەورەی ئیمامی عومەر لەگەڵ ئەمانە بێ حەد و حیساب، بۆیە کەمترین جەنگ لەگەڵ خەواریجا لە زەمەنی ئەوا ڕوویداوە، بەڵام لەگەڵ ئەوەشا هەر ڕوویداوە، چونکە ئەوانە قەناعەتیان بە هیچ کەسێک نەکردووە. لە ئەخیر جارە تاکە شتێک دۆزیانەوە لەسەر ئیمامی عومەر، عومەری کوڕی عەبدولعەزیز، تەبعەن وەسیەتەکەی کە بۆ کرابوو ئەم ئەبێتە خەلیفە، لە دوای ئەم یەزیدی کوڕی عەبدولمەلیک ئەبێتە خەلیفە. وتیان ئەبێ ئەوە لە دوای خۆت هەڵوەشێنیتەوە. فەرمووی من نەمکردووە بە دوای بە خەلیفە لە دوای خۆم، ئەمە ئیشی من نییە. چونکە ئەیزانی هەموو ئیشەکەی لێ تێکەدەن بەوە. ئەوانیش ئەوەیان دۆزیبوو، ئەویان کردووە بەڵگە. یانی ئیلا ئەبێ ئەو خاڵە لابەی ئینجا بەیعەتت ئەدەین. حەتا لەسەر ئەمە سەیرەکەی یەکێک لە جەنگەکان کە لە عێراقا ڕوو ئەدا، هەندێ جار بەرامبەری ئەوە جوێن ئەدەن بە ئیمامی عومەر قەت جواب ناداتەوە. بەڵام پەلاماری عێراق ئەدەن، عەبدولحەمید کە یەکێکە لە والیەکانی عومەر لە عێراقا پەلامار ئەدەن جەیشەکەی ئەشکێ، بۆی ئەویش ئەفەرموێ ئەفەرموێ بە مەسلەمەی کوڕی عەبدولمەلیک ئەڵێ جەیشێکی زۆر گەورەی شام کۆکەرەوە بچۆ بۆیان، کە ئەچێ بۆیان ئەلەو جەنگە جەنگێکی زۆر گەورە ئەبێ لەگەڵ خەواریجا، چونکە خەواریج خۆیان کۆکردوەتەوە خۆیان بەهێز کردووە، ئەم نەرمەی ئیمامی عومەریان قۆستوەتەوە، بەڵام لێرە جەنگێکی زۆر گەورە ئەبێ و خەواریج ئەشکێن. لە دوای شکاندن هەمان یاسای ئیبن عەباس و ئیمامی عەلی لەگەڵیانا جێبەجێ ئەکەن. تەبعەن ئیمامی عەلی ئەیفەرموو ماڵ و سەروەت و سامانیان بە هیچ شێوازێک زیادەڕەوی تیا ناکرێ، حەڵاڵ ناکرێ، ئینجا مەسەن مناڵەکانیان، خێزانیان ئەمانە هەموویان پارێزراو ئەبن، حەپسی کردن. هەموویانی کردە سجن. فەرمووی لە سجنیشا هەرچ کەس تەوبەی کرد پەشیمان بووی ئازادی کرد. حەتا وەکو ئیمامی عومەریش وەفاتی کرد هەندێک لەوانە لە حەپسا مانەوە هەر تەوبەیان نەکرد نەگەڕانەوە. بۆیە ئەتوانین بە گشتی بڵێن بڵێن ئیمامی عومەر، عومەری کوڕی عەبدولعەزیز، سیاسەتی لەگەڵ خەواریجا دوو بەشە. بەشێک لە مونازەرات و زۆر نەرم مامەڵە کردن لەگەڵیانا، بەشێکیش لە کاتێکا کە دەستیان بردبێ بۆ خوێنی موسڵمانان زۆر توند بووە لەگەڵیانا. تاکە فیکرەیەک لە جیهانی ئیسلامیا کە خاوەنی هیچ حەزارەت و دەوڵەتێک نەبێ بریتیە لە کێ؟ لە خەواریجەکان. خەواریجەکان بە زاهیری هەندێ بە بابەتی دینیەوە ئەنیشنەوە، لە حەقیقەتی دین حاڵی نین، دائیمەش لەگەڵ دەستە جەمعی موسڵمانانا نین، هەمیشە بە شتی لاوەکیەوە خۆیان خەریک ئەکەن و مەشغوڵ ئەکەن و لەگەڵ عامەی موسڵمانان نین. یەکێک لەو فیرقانەی کە ئیمامی عومەر زۆر کاری لەسەر کردوە بریتیە لەوە. فیرقەی دووهەم بریتیە لە شیعە. مامەڵەی لەگەڵ شیعە جیاوازە لەگەڵ خەواریج و لەگەڵ فیکرەکانی ترە. لەگەڵ شیعە عومەری کوڕی عەبدولعەزیز زۆر توندە. بۆیە. لە بەتایبەتی غولات شیعە تەبعەن چەند بەشێکی هەیە بەشێکیان غولاتە عولەما فەرمانە کافرن هەندێ بەشیان هەیە غولات نین بە کافر دانانرێن عامەتی موسڵمانان و ئەهلی سوننە غولاتەکانیان بە گشتی بە کافر دانێن غولاتەکان تەبعەن لە حەدی خۆی تەجاوەزیان کردووە تایبەت خشابیەکان ئەوانە لە ئاستێکی زۆر گەورە و توند حتا پێیان وایە پێیان وایە ئیمامی عەلی لە ئاخری زەمانە ئەگەڕێتەوە سەر زەوی عەدالەت ئەو بڵاوی ئەکاتەوە لەسەر زەویە حتا نەزەریەی تەناسوخی ئەڕواح و چی ئەوانە هەموویان هەیە بۆیە فیکرەیەکی زۆر توندە و ئیمامی عومەر زۆر توند بەرامبەریان وەستاوەتەوە. بۆیە ئەگەر لە شوێنێکا کەسێکی شیعەتان بینی وتی مەسەن ڕەزا و ڕەحمەتی خوا لە خولەفای ئەربەعە هەتا ناوی هەر چوار خەلیفەکەی خۆمان نەڵێن قەناعەتتان نەبێ. چونکە ئەم فیرقە غولاتە لە ناو شیعە کە لە زەمانی عومەری کوڕی عەبدولعەزیزا هەن ڕزوانیان ئەنار بۆ هەر چوار خەلیفەکە. بۆ نموونە مەسەلەن لە یەکێک لە شیعرەکانا ئەڵێ، الا ان الائمە من قریش ولاة الحق اربعە سواء علی والثلاثە من بنیه هم الاسباط لیس بهم خفاء. ئەو چوار خەلیفە کە ئەوان باسی ئەکەن ئیمامی عەلی ئەفەرموێ لەگەڵ ئەولاد و وەچەکانیا سیان لە ئەولاد و وەچەکانی کە حەسەن و حوسەین و با بڵێن زەین العابدین ئەفەرموون ئەم سیانە یان محەممەدی حەنەفیە لە هەندێ هینەکانە کە هاتووە ئەفەرمێ ئەم سێدانەیە کە کوڕی ئەون لەگەڵ ئیمام عەلی ئەو چوار خەلیفەکە و یەکێک لە مشکلەکانی عومەری کوڕی عەبدولعەزیز لە زەمەنی خۆی ئەم بابەتێ کە بابەتی خەواریج، بابەتی شیعە بابەتێکی زۆر ئاڵۆز و مەشاکیلێکی زۆر گەورەیان دروست کرد. ئەی فەرموو ئەگەر حب بریتی بێ لە حبی ئیمامی عەلی بریتی بێ لەوەی کە ئینسان نزیک کاتەوە لە خوا هەموومان حبی ئیمامی عەلیمان هەیە هەموومان حبی حەسەن و حوسێنمان هەیە هەموو ئەهلی سوننەت و جەماعەت ڕقی لە یەک کەس نابێتەوە بەڵام ئەم غولاتی شیعەیە زۆر موشکیلە بۆیە هەمیشە نامەی ئەنووسی لە نامەکانا ئەیفەرموو ئەیفەرموو لەگەڵ ئەهلی عێراقا کە قسە ئەکەن مەسەلەن ئیسحاقی کوڕی تەڵحەی نارد بۆ عێراق فەرمووی اقرأهم ولا تستقرئهم تۆ شتیان بۆ بخوێنەوە نەهێڵی ئەوان شت بخوێننەوە مەجالیان مەدە حدثهم ولا تسمع منهم قسەیان بۆ بکە گوێشیان لێ مەگرە علمهم ولا تتعلم منهم هەمیشە شتیان فێرکەن شتیان لێوە فێر مەبن بۆیە ئەم فیکرانە لە ناو عێراقا بە تایبەتی فیکرەی تەشەیوع زۆر لەو کاتە پەرەی سەندووە باڵایە بەڵام هیچ حەڕەکە و جوڵەیەکی عەسکەری سیاسیان پێ ناکرێ لە زەمەنی عومەری کوڕی عەبدولعەزیزا لەبەر ئەو عەدالەتە گەورەی کە لەسەر زەویە بڵاوی کردۆتەوە. ئەوەی کە گرنگە لەم بابەتە بەلامەوە ئەوەیە بابەتی هەندێک جار لە ڤیدۆ ئەوانە بڵاو ئەکرێتەوە مەسەن کەسێکی شیعە ڕضوان بۆ خولەفای ئەربەعە ئەنێرێ و هیچ مەبەستی لە خولەفاکانی ئێمە نین چوارەک مەبەستیان لە ئیمامی عەلی ئیمامی حەسەن و حوسەین و محەمەدی کوڕی حەنەفی یانی ئیمامی عەلی و سێ کوڕەکەی با بڵێن ئاوا مامەڵەیان کردووە لەبەرئەوە هوشیارانە ئەبێ مامەڵە بکەین لەو بابەتە هەر لە زەمەنی عومەری کوڕی عەبدولعەزیز بەو شێوەیە فیڕقی تر هەبوون لە زەمانی ئەوە قەدەریەکان هەبوون مورجیئەکان هەبوون لەگەڵ هەموویانا مامەڵەی کردووە زەمەنی ئەو زەمەنێکی ئیزدیهاری فیکریە بۆیە هەوڵی داوە هەرچۆنێ بێ کۆنترۆڵی ئەو ئەو فیکرانە بکا لە ڕووی مامەڵەیەکی زۆر نەرمی تەندروستەوە لەگەڵیانە. ئەم بەشە کە عەرزم کردن بەشە فیکریەکە بوو لە حەیاتی عومەری کوڕی عەبدولعەزیز کە زۆرم مەبەست بوو بە تایبەتی بابەتی خەواریج لەگەڵ بابەتی شیعەیە. زۆرترین مامەڵەی لەگەڵ شیعەیە کە ئەنەما وا مامەڵەیان لەگەڵ ئەکا لە دەرەوەی دینن مونازەراتی نییە لەگەڵیانە توند لەگەڵیانا مامەڵە ئەکا، لەگەڵ خەواریجا بە عەکسەوە دەرگاکانی کردۆتەوە، چۆن ئیبن عەباس ئەچووە ناو مەقەڕەتەکانیان و موناقەشاتی لەگەڵا ئەکردن بە قورئان، بە هەمان نەهجی ئیبن عەباس مامەڵەیان لەگەڵا ئەکا، بە هەمان نەهجی ئیمامی عەلی مامەڵەیان لەگەڵا ئەکا. فیرقەکانی تریش هەر هەموویان هەر یەکێک لەوانە ئازادانە فیکری خۆی بڵاو کردۆتەوە، بەڵام عومەری کوڕی عەبدولعەزیز لەسەر هەر هەموویان قسەی هەیە، مەقولەی هەیە، با بڵێن کەلیماتی هەیە. نامە و ڕەسائیلی هەیە، هەتا لەگەڵ غەیلانی دیمەشقیە لە قەدەریەکان چەندین مونازەراتی گەورە گەورەی هەیە کە یەکێکە لەوانەی بڕوای بە قەدەر نییە، هەتا ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز بە ئایاتی قورئان مەسەلەی قەدەری پێ تەسبیت دەکا کە بەشێکە لە ئیمانی ئیماندارە. لایەنێکی تر هەیە لە لایەنی عومەری کوڕی عەبدولعەزیز ئەو لایەنە ئیجتیماعیە گەورەیە کە لە زەمەنی خۆیا بەرپای کردووە. تەسەورەکەن ئەگەر ئەو لایەنە بەرپا کرێ ئینسانەکان چەند ئاسوودە ئەبن، حەیاتێکی زۆر نەرمی لەگەڵ خەڵکیا هەیە. هەمیشە کە مامەڵە لەگە خەڵکە ئەکا هەمیشە بیری ئاخیرەتیان ئەخاتەوە، مەفهومە لارەکان ڕێک ئەکاتەوە، یەکێکە لەو کەسانەی کە بە هیچ شێوازێک نەیهێشتووە خەڵک لە بەردەمیا بوەستێ و تەقدیرێکی بکات لە حەدی خۆی بەدەر، چونکە خۆشەویستی دڵمان صلی اللە علیه و آله وسلم نەهی کردووە لەوەی کە ئینسان دابنیشێت و خەڵک لە بەردەمیا هەڵسێتەوە تعظیما له، و هەمیشە ئەهلی فەضلی زۆر زۆر ڕێز لێگرتووە. لەگەڵ ئەوەشا هەر کەسێک نامەیەکی بۆ ناردبێ مەزلەمەت و کارێکی هەبوو ئیلا بۆی جێبەجێ کرد. لە یەکێک لە جارەکان ئافرەتێک بە ناوی فەڕتونە نامەیەک بۆ عومەری کوڕی عەبدولعەزیز ئەنێرێ ئەڵێ ئەی عومەر دیوارەکەم بچووکە پێم بەرز ناکرێتەوە پارەم نییە بایی ئەوەی بەرزی کەمەوە مریشکم هەن هەموو جارێ مناڵیان مریشکەکانم ئەدزن دزیم لێ ئەکەن. تەسەور کەن عومەری کوڕی عەبدولعەزیز نامەیەک ئەنووسێ بۆ ئەیوبی کوڕی شوڕەحبیل ئەڵێ لەگەڵ گەیشتنی نامەکەم لە میسڕ تۆ یەکسەر ئەبێ بڕۆی بەدەم ئەو ئافرەتەوە ئەو دیوارەی بۆ بەرز ئەکەیتەوە تاوەکو مناڵ نەتوانێ بچێت. تەسەور کەن شتێکی بەسیتی ئاوا لە حەیاتی ئیجتیماعی عومەری کوڕی عەبدولعەزیزا تۆ ئەیخوێنیتەوە سوودی لێ وەرئەگری. لە زەمەنی ئەوا هەرچ کەس قەرزار بوو هەموو قەرزەکانیان بۆ ئەدایەوە حەتا یەکێ لە والیەکانی بۆی نووسی وتی ئێمە هەندێ خەڵکمان هەن قەرزارە بەڵام ماڵی خۆیانیان هەیە فەڕەس و وڵاخی خۆیانیان هەیە کەنەما سەیارەیان هەیە و ئەشتوانن کار و کەسابەت بکەن فەرمووی قەرزەکانیان بۆ بدەنەوە موسڵمان نابێ بێ ماڵ بێ نابێ بێ فەڕەس بێ چونکە فەڕەس بەشێکە لە جیهادی موسڵمان کە کاری لەسەر ئەکا و جیهادی پێ ئەکا. هەموو ئەو گەنجانەی کە ژنیان ئەهێنا هەموو مەهرەکانیان لەسەر دەوڵەتی ئیسلامییە. فەرمووی بابەتی عەتاء زیندوو ئەکەمەوە، هەر مەنفوسێک، مناڵێک کە لە دایک بێ عەتای هەبوو لە دەوڵەتی ئیسلامیەوە پێی ئەدرا. کۆتا کاری گەورە کە ئەیکا لە بابەتی کۆمەڵایەتیە لە ناو دەوڵەتەکەی خۆیا بریتیە لەوەی هەر کەسێک ذمیە لە ئەهلی کیتابە لە ژێر دەوڵەتی موسڵمانانا ئەژی ئەگەر پیر بوو حکومەتی موسڵمان بەخێوی ئەکا. عەتای هەبوو، مەعاشی هەبوو، پارەی ئەبڕیەوە بۆی، کەئەنەما تەقاعودی هەبوو بە زمانی ئەمڕۆ. دوو حادیثەتان بۆ ئەگێڕمەوە لە زەمانی ئەوا کە دوو نامە ئەنووسێ لە بابەتە کۆمەڵایەتیەکان، لە دوو نامەکە بە گەیشتنی دوو نامەکان ئەم خۆی وەفاتی کردووە. نامەوێ ئێستا باسی وەفاتەکەی کەم، بەس ئەم دوو نامە قەدەرێکی سەیرە، یانی هەردووکیان ئیمامی عومەر ئەینێرێ پێش ئەوەی بگەنە شوێنەکە هەردووکیان ئیمامی عومەر وەفاتی کردووە کە ئەگەن. یەکەمیان ئافرەتێک لە عێراقەوە پێنج کچی هەیە یەتە شام ئەچێت پرسیار ئەکا ئەڵێ لە کوێ ماڵی عومەری کوڕی عەبدولعەزیز لە فڵانە شوێنە ئەیدۆزێتەوە کە ئەڕوا فاتیمەی خێزانی ئەبینێ کە سەیری ماڵ و حاڵەکەی ئەکا ئەڵێ وەڵا ماڵەکەی خۆم باشترە لەمەی تۆ. ئەمە تۆ چۆن ژنە خەلیفەیەکی حاڵ و ماڵت ئاوهایە خۆ من کە پێنج هەتیوی کچم هەن ئەمە ماڵەکەی من زۆر زۆر باشترە لەمە. ئەڵێ دوایی عومەری کوڕی عەبدولعەزیز یەتەوە ئەڵێ شوێنێکیان تێک چووە شوێنی ئاوەکەیان قوڕ ئەگرێتەوە چاکی ئەکا بەینە بەینە سەیری فاتیمە ئەکا ئەڵێ ئەم ژنە عێراقیە زۆر وریایە ئەڵێ ئەو خادیمەتان کە ئەو هینە چاکە تۆ زوو زوو سەیرتەکا خۆتی پیشان مەدە ئەڵێ ئەوە ئەمیری ئیماندارانە عومەرە ئەوەی کە زۆر سەیرمەکە ئەوە هاوسەرەکەمە عومەرە فاتیمە تەبعەن خێزانی ئەوە ئەوی زۆر شەرمەکاتەوە دوای عومەری کوڕی عەبدولعەزیز دەستی ئەشوا و پێی ئەڵێ ئەڵێ چییە کێشەکەت بۆی باسەکە ئەڵێ کچە گەورەکەت ناوی چییە ئەڵێ ناوی ئەوەیە وەڵا ئەو عەتایەکم بۆ بڕیەوە مانگانە هاوکاریی بکەن لە عێراق ئەڵێ الحمدللە ئەڵێ کچی دووەم ناوی چییە ئەویشی بۆ ئەنووسێ سێهەم ناوی چیە چوارەم ناوی چیە تا 14 هەر ئەڵێ الحمدللە الحمدللە لە دوای ئەوە سەنای عومەرەکە ئەڵێ وەڵاهی کەس نیە لە تۆ گەورەتر بێ کەس نیە ئەڵێ تەواو پێنجەم بۆی نابڕمەوە بە چوارەکەی تر بەشداری بەشی بدەن ئەڵێ ئەی بۆ پێنجەمت بۆ نەنووسیم ئەڵێ لەوانی ترا وتت الحمدللە کە حەمدی خوات کرد منیش بۆم زیاد کردی کە تۆ بە من تا هەڵدا من هیچ نیم بڕۆ ئەو پارەی هی چوارەکەیە بەشی پێنجەمەکەی لێ بەن لە ڕاتیبەکە پێنجەمین نیەتی خۆشت نیتە ئەفەرمێ کاتێک کە نامەکەی بردەوە گەڕایەوە عێراق ئەڵێ کە نامەکەی دانا ئەڵێ عەبدولحەمید سەیری نامەکەی کرد فرمێسک بە چاوی هاتە خوارەوە وتی ڕەحمەتی خوا لەم پیاوە ساڵحە بێ ئەڵێ ژنەکە هاواری هەڵی هەڵسا وتی بۆ مرد؟ وتی ئەرێ وەڵا پێش ئەوەی تۆ بگەیتەوە خەبەر هاتووە کە وەفاتی کرد. فەرمووی ئێسە من چی بکەم؟ وتی وەڵاهی نامەی ئەو بە زیندووی مردووی ئەخوا. ئەوەی کە نووسیوتی بە کامیلی بۆت جێبەجێ ئەکەم. ئەوە حادیسەی یەکەمە. نامەکە ئەنێرێ، تەسەور کە لە دوای و پێش ئەوەی نامەکە بگا ئەم خۆی وەفاتی کرد. نامەی دووەم ئەفەرمێ لەگەڵ ڕۆمەکانا یەکێک لە نوێنەرەکانی ڕۆشت هەندێ لەو ئەسیرانەی کە لای ڕۆم بوون پارەی بۆ ئەناردن بۆ ناو سجن و. و هەندێکشیانی بە پارە بەر ئەدا. ئەفەرمێ نەئێهێشت یانی بە حاجە بن و پێویستیان هەبێ لەناو سجنەکان. ئەڵێ جارێک هەندێ پارەی بە یەکێک لە کەسەکانا ناردبوو، کاتێک کە ڕۆژ سەیری کرد کەسێک قورئان ئەخوێنێ لەناو سجنا. پرسیاری کرد ئەو کەسە کێیە ئەوە دەنگی ئەبیستم و خۆی دیار نییە. وتی وەڵایی کەسێکە لە سوچێکە. ئەڵێ تاریک بوو چووە ناو قەڵاکەوە جوان سەیری کرد، سەیری کرد پیاوێکی کوێرە دانیشتوو قورئان ئەخوێنێ. ئەڵێ پێی وت ئەوە تۆ چی ئەکەی لێرە قسەی تۆ چییە بەسەرهاتی تۆ چییە؟ وتی وەڵی من یەکێکم لەو گەنجانەی کاتێک کە گیرام لە جەنگ و جیهادا پێیان وتم یا هەڵ ئەگەڕێیتەوە لە دین یا چاوو کوێرەکەی. وتم با چاوم کوێر کەن من هەڵناگەڕێمەوە لە دینی خۆم. هەردوو چاوەکانیان دەرهێناوم. ئەلێرە ئیتر ئێمە کار و کەسابەتی من ئەم قورئان خوێندنەیە. ئێ هیچ کەس بە تۆ ئەزانێ؟ وتی وەڵی نازانم من حیچ نابینم. وتی تۆ ناوت چییە چیرۆکەکە چییە؟ نووسی لای خۆی بۆ عومەری کوڕی عەبدولعەزیزی باس کرد. ئەفەرموێ عومەر نامەیەکی نووسی فەرمووی وەڵاهی ئەگەر بێت و ئەو کەسە بەر نەدەن جەیشێک ئەنێرمە سەرتان بە ڕۆمەکان ئەوەڵی لە لای ئێوە ئەخیری لای خۆم مادام بەو شێوازە چاوتان دەرهێناوە. ئەفەرموێ کە نامەکە گەیشت ئەڵێ ئەو کەسەی کە نامەکەی بردبوو پیشانی مەلیکی ڕۆمی دا ئەڵێ مەلیکی ڕۆم وتی ئەی ڕەحمەتی خوا لەم پیاوە ساڵحە بێ پێش ئەوەی نامەکەی بکا وەفاتی کرد. ئەڵێ ئەمیش وتی ئەی من ئێستا چی بکەم؟ وتی وەڵاهی ئا ئەم نامە و هەڕەشەیە لە مردن و دوای مردن هەر ئەخوا. ئەو کەسە بێننە دەرەوە، ئەڵێ هێنایانە دەرەوە تەسلیمی کردم، نامەکەشی تەسلیم کردمەوە، وتی ئەم کەسە بەرەوە. نامەکەی ئەم پیاوە پیاوێکی موبارەک بوو لەناو ئێوە، بە ڕۆشتنی ئەو بەڵا زۆر ڕووتان تێ ئەکرد. تەسەورێ کەسێکی مەسیحیش ئەزانێ کە عومەری کوڕی عەبدولعەزیز چۆنە و کێیە. بۆیە ئەم دوو حادەثە لە حەیاتی ئێوە زۆر سەیرن کە نامەکان ئەنووسێ، خۆی وەفات ئەکا، نامەکانی لە دوای خۆشی هەر کاریگەریان ئەبێ. کۆتا کەلیمە لە خزمەتتانا یەک دوعای ئەو لە خزمەتتانا باس ئەکەم، تەبعەن یەکێ لەو پیاوانەی کە زۆر خواناسیەکی زۆر گەورەی هەیە، بێ ئەنداز ئەم پیاوە پیاوێکی گەورەیە. دوعاکانی عومەری کوڕی عەبدولعەزیز زۆر گەورەن، یەکێک لە دوعاکانی کە زۆر دڵگیرە ئەفەرمێ، اللهم انی اطعتک فی احب الاشیاء الیک وهو التوحید، خوایە گیان خۆشەویسترین شتێک لە لای تۆ کە بریتیە لە خوا بەیەک زانین من ئیتاعەی تۆم کردووە، ولم اعصک فی ابغض الاشیاء الیک وهو الکفر، لەو شتەشا کە تۆ زۆر زۆر ڕقت لێیەتی کە کوفرە قەت عیسیانی تۆم نەکردووە، قەت کوفرم نەکردووە. ئیمان و تەوحیدم هەبوو قەتیش کوفرم نەکردووە فاغفر لی ما بینهما یاڕەبی خوایە لە بەینی ئیمان و کوفرا گوناه زۆرە ئینسان تووشی ئەبێ خوایە لێم خۆش بێ لەو گوناهانە ئەوە یەکە لە دوعا گەورەکانی داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یاڕەبی خوایە گیان ئەگەر ئێمە هیچ تاعەت و عەبدایەتێکمان نەبێ بەخوا خوایە گیان ئیمان و تەوحیدمان هەیە و لە کوفر بە دوورین لێمان خۆش بە ئەوەی لە نێوان ئیمان و کوفرا هەیە یا رب العالمین یاڕەبی خوایە هەر گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، بە پەنهان کردوومانە عەفوومان کە، نەمان زانی کردمان عەفوومان کە، زانیمان و زیادەڕەویمان کرد لە حەقی تۆیا خوایە عەفوومان کە. خوایە داوات لێ ئەکەین بەزەیی و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، یاڕەبی خوایە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، خوایە دڵمان ئارام کە، ماڵەکانمان ئارام کە، ژیانمان ئارام کە، خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت دنیامان ئارام کە، مردنمان ئارام کە، ناو گۆڕەکانمان ئارام کە، ڕۆژی زیندووبوونەوەمان ئارام کە، لە حوزوری خۆتا بە ئارامی موحاسەبەمان کە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دڵمان پەیوەست کە بە دینەکەتەوە لەسەر دینداری بمان ژیەنە بە دینداریەوە بمان مرێنە خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە یاڕەبی خوایە لە گوناهی خۆشەویستانمان ببورە خوایە داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت لێخۆشبوونی خۆت بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە. یاڕەبی خوایە ڕەحم بە موسڵمانانی غەززە بکە، ڕەحم بە موسڵمانانی سوریا بکە، ڕەحم بە موسڵمانانی سودان بکە، ڕەحم بە موسڵمانانی پاکستان و هندستان بکە، ڕەحم بە موسڵمانانی صین بکە، خوایە ڕەحم بە موسڵمانانی هەموو جیهانی ئیسلامی بکە یارب العالمین. یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت، بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت ئوممەتی ئیسلامی هەڵسێنەرەوە لەم زەحمەتانە ڕزگاری کە، بەهێزمان کە، دروستمان کە. خوایە بمانکەرە خزمەتکاری ڕاستەقینەی دینەکەت، عەدالەتی جیهان بخەرەوە دەستی ئیمانداران یا اکرم الاکرمین، یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت هەر هەموومان لە بەهەشتا کۆکەرەوە، سڵاوی دڵی ئێمە بگەیەنە لە بەهەشتا بە حزوری ئەومان بگەیەنە یا رب العالمین، لە ساحەی مەحشەر لە ژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە. یاڕەبی خوایە دوعاکانمان قبوڵ کە، ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، تو گەورەی خۆت خوایە بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت هەرچی چاکەیەک بۆ دین و دنیامان سوودی لێ وەرئەگرین پێمان عەتا کە، هەرچی خراپەیەک هەیە لە دین و دنیامانا خوایە پەنامان بدە و بمانپارێزە، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ.